مامۆستا سامان عەبدولڕەحمان ئەحمەد لەگەڵتان ئەبم بۆ شیکاری پرسیارێکی زۆر جوان لەوانەی یەک بۆ چوار. ئەم پرسیارە ئەگەر پێمان بڵێ ln ی x لەسەر x ئەمانەی خوارەوە بدۆزەوە، یەکەم بەهای شلۆق، ماوەکانی ڕوو لە زیادبوون و ڕوو لە کەمبوون، یاخۆد پێمان بڵێ خاڵی شلۆق یان بەهاکانی کۆتایی خۆجێیی کە مەبەستی گەورەترین و بچووکترین بەهای خۆجێیە. ئەزیزانی دڵم ئەوانەی کە باسم کرد مەسەلەن بەهاکانی شلۆق و ماوەکانی ڕوو لە زیادبوون و ڕوو لە کەمبوون و بەهاکانی خۆجێی و ئەمانە هەموویان پەیوەستن بە داتاشراوی یەکەمەوە. تۆ پێویستە داتاشراوی یەکەمی ئەم نەخشەیە وەرگری باشە داتاشراوی یەکەمی نەخشەکە وەرگری و یەکسانی کەی بە سفر بەڵام پێش داتاشراو وەرگری بوارەکەی بدۆزەرەوە بۆی کە بوارەکەت دۆزیەوە بزانی خشتەی گۆڕان لە کوێوە بۆ کوێ ماوەکە دائەنێیت هەتاوەکو بوارەکەی نەدۆزیتەوە تکایە ئەم پرسیارە یەکێکە لە پرسیارە گرنگەکان هەتاوەکو بوارەکەی نەدۆزیتەوە دەستکاری داتاشراو نەکەیت بواری ئەمە سەیری کە ln سفر و سالب قبوڵ ناکات واتە ژێرەی کەرتیش سفر قبوڵ ناکات کەواتە بوارەکەی بریتیە لە سفرەوە بۆ موجەب infinity باشە بواری ئەم نەخشەیە بریتیە لە سفرەوە بۆ موجەب infinity هۆکار لەبەرئەوەی بوار ln سفر و سالب قبوڵ ناکات باشە ئەزیزم کەواتە ئێستا بواری ئەمە بواری ئەمە بریتیە لە چی بریتیە لە سفرەوە بۆ موجەب infinity ئەوە بوارەکەی ئێستاکانە دێم دەست دەکەم بە داتاشراوی یەکەمی. داتاشراوی یەکەمی نەخشەکە چۆن وەرەگرم؟ بە یاسای دابەش ئەیکەم، ژێرە دووجار ژێرە کەڕەتی داتاشراوی سەرە، سەرە کەڕەتی داتاشراوی ژێرە. باشە ئەزیزانم یاسای دابەش ئەڵێ چی؟ چوار کەوانەی بۆ کەینەوە نێوانیان ناقسە لە خواریشەوە ژێرە بە توانی دوو. یاسای دابەش ئەڵێ ژێرە داتاشراوی سەرە، ژێرەی کەرتمان بریتیە لە x، داتاشراوی ln ئەها داتاشراوی ln بەو شێوەیە وەرەگیرێت بەردەمی ln ەکە وەکو خۆی لە سەرەوە داتاشراوەکەی کە یەک ئەکات باشە ژێرە داتاشراوی سەرە ناقسەن سەرە وەکو خۆی سەرە ln ی x ە داتاشراوی ژێرەی کەرتەکە ئەکاتە یەک باشە لە خواریشەوە ژێرە بە توانی دوو ئنجا کانە دێین ئەمە ڕێک ئەخەین ڕێکی ئەخەین و ئنجا داتاشراوەکە یەکسان ئەکەین بە سفر با بزانین چۆن ڕێکی بخەین ژێرە وەکو خۆی ژێرە x توانی دوا ئەو x ە و ئەو x ە بە یەکەوە خواحافیزیان بێ ئەڕۆن چی مایەوە لەم بەشە لەم بەشە یەک ماوەتەوە ناقسی لە بەشی دووەما ln ی x کە ڕەتی یەک ئەکاتەوە ln ی x ئەزیزانی دڵم ئێستا ئەوە داتاشراوی یەکەمتە باشە کە داتاشراوی یەکەمت دۆزیەوە یەکسانی بکە بە سفر ئینجاکانە لە داتاشراوەیا ئەگەر کەرتت بۆ دروست بوو لە داتاشراوەیا کە کەرتت بۆ دروست بوو جارێک سەرەی کەرتەکە یەکسان بکە بە سفر جارێک ژێرەی کەرتەکە یەکسان بکە بە سفر بۆی چی بدۆزیەوە بۆی بەهاکانی شلۆق بدۆزیەوە واتا نرخەکانی x بدۆزیەوە دێین چی ئەکەین سەرەی کەرت جارێ یەکسان ئەکەین بە سفر سەرە یەکسان ئەکەین بە سفر سەرەی کەرت بریتیە لە چی لە یەک ناقسی ln ی x یەکسانی ئەکەین بە سفر ئەم لاو لای پێ ئەکەین ژمارەکە ئەچێتە ئەو دیو باشە ئەبێ بە چی ئەبێ بە ln ی x یەکسانە بە یەک ئەو یەکە ڕۆشتە ئەوبەر بوو بە ناقس لەگەڵ ناقسەکە بوو بە موجەب سەیرێکی برای خۆت کە ئێستا کانە ئێمە ئەمانەوێ x مان بۆ بدۆزێتەوە فکرێکی زۆر جوانی تیا ئەم پرسیارە یەکەمیان بوارەکەیمان دۆزیەوە ئێستا کانە ئەبێ بزانین ln بە چی لا ئەچێت ئێمە ئەبێ هەوڵی بدەین چی بدۆزیەوە نرخی x بدۆزینەوە کاتە ln بە چی لا ئەچێت ln بە e واتە بنچینەی e ئەبێ بۆ هەردووکیانا زیاد بکەیت هەر کاتێک ln ت هەبوو بۆی x بدۆزیتەوە بنچینەی e بنچینەی e بۆ هەردووکی زیاد بکە ئێستا لێرە ئەمە e بە توانی ئەوە و لێرەش یەک زیاد کە یەکە و ln ەکە بە یەکەوە ئەڕۆن چی ماوەتەوە لێرەوە x ماوەتەوە یەکسانە بە e بە توانی یەکیش بریتیە لە e ئەوە ئێستاکانە بەهایەکمان بۆ x دەست کەوت. چیمان وت؟ وتمان هەر کاتێک ln هەبوو، بنچینەی e بۆ هەردوو لا زیاد کە بۆی ln ەکە نەمێنێت. e و ln ەکە خواحافیزی بێت، x ەکە ئەمێنێتەوە، e بە توانی یەکیش ئەکاتە یەک. هەر بۆ مەعلوماتی جەنابیشت، e واتا دوو point حەوت. باشە؟ بە نزیکی ئەکاتە دوو point حەوت. جارێک سەرە سەرەمان یەکسان کرد بە سفر، جارێکیش ژێرە یەکسان بکە بە سفر. ئەبێ بە چی؟ ئەبێ بە x دووجا، جارێکی تر ژێرە دێنین، یەکسانی ئەکەین بە سفر لەوەوە ژێرەکەمان چیە ژێرەکەمان بریتیە لە x دووجا یەکسانی کەی بە سفر دژی توانی دوو ڕەگە ڕەگ بۆ هەردوو لا وەرەگرین کاتێک ڕەگ بۆ هەردوو لا وەرەگرین توانەکە و توانەکە و ڕەگەکە بە یەکەوە ئەڕۆن کەواتە ڕەگی سفر ئەکاتە سفر لەوەوە x ێکی ترم دەست کەوت بریتیە لە سفر باشە ئێستا کانە بەهاکانی x م دۆزیونەتەوە ئێستا ئەچم چیەکەم بەهاکانی y ئەدۆزمەوە بەڵام لێرە با بزانین بۆچی بە سفر ناوترێ بەهای شلۆق ئێمە خوێنکارمان وا فێرکردوە ئەڵێن بەهاکانی x بریتین لە بەهای شلۆق لێرە تەنها ئەمەیان ئەبێ بە بەهای شلۆق بەهای شلۆق. ئەزیزانم ئەمەیان نابێ بە بەهای شلۆق لەبەرئەوەی لە بوارا نییە لەبەرئەوەی F ی سفر پێناسە نەکراوە واتە ناتوانم نرخی Y پێ بدۆزمەوە بە سفرەکە ناتوانم نرخی Y پێ بدۆزمەوە کە لە نەخشە ئەسڵیەکە دایبنێم ئەکاتە ln ی سفر لەسەر سفر کەواتە پێناسە نەکراوە ئەمیان بەهای شلۆق نییە ئاگاداربە کەواتە چەند بەهای شلۆقت هەیە یەک بەهای شلۆقت هەیە زۆر باشە ئەگەر بمەوێت چی بدۆزمەوە نرخی Y ەکە بدۆزمەوە X ەکە لە نەخشە ئەسڵیەکە دائەنێم ئەبێ بە Y باشە ئەبێ بە F ی سفر عەفوەن F ی E یەکسانە لە شوێنی هەر X ێک لە نەخشە ئەسڵیەکە چی دائەنێم E دائەنێم باشە ئەکاتە چی ئەکاتە ln ی لە خواریشەوە E لە شوێنی ئەو X ە و ئەو X ە چیمان دانا E مان دانا باشە ئینجا دوای ئەوە ln ەکە و E یەکە بە یەکەوە ڕۆشتن لە سەرەی کەر یەک مایەوە لە خواریشەوە چی مایەوە E مایەوە ئێستا چی خاڵێکمان دەست کەوت خاڵەکە X ەکەی بریتە لە E Y ەکەشی بریتە لە یەک لەسەر E. زۆر باشە بەوە ئەوترێت خاڵی شلۆق پێی ئەوترێ خاڵی شلۆق بەڵام سفرەکە نەبووە بە بەهای شلۆق تاوەکو خاڵی شلۆقی پێ بدۆزمەوە وتمانەوەی لەبەرەوەی سفر لە بوارا نییە ها ئەگەر ئێستا بێم چی بۆ بکەم ئەگەر بێم سفریش دابنێم لێرە ئەبێ بە ln ی سفر لەسەر سفر کەواتە پێناسە نەکراوە کە پێناسە نەکراو بوو ناشبێ بە بەهای شلۆق و ناشبێ بە خاڵی شلۆق باشە ئینجا دوای ئەوە دێم چیەکەم خشتەیەکی گۆڕان دروست دەکەم، خشتەی گۆڕان ئەزیزانم بۆ چییە؟ بۆ دۆزینەوەی گەورەترین و بچووکترین بەهای خۆجێیە و بۆ دۆزینەوەی ماوەکانی ڕوو لە زیادبوون و ڕوو لە کەمبوونە. باشە دێم خشتەیەکی گۆڕان دروست دەکەم، ئەمە X، ئەمە F فەتحە، ئەمەش F، ئەمە پێی ئەوترێ خشتەی گۆڕان. باشە لێرە لێرە چی دابنێم سێرێکی برای خۆتان بکەن لێرە ئەبێ بنووسم نابێ بنووسم لە ناقس infinity ەوە بۆ infinity لەبەر ئەوەی وتومانە بوارەکەی چییە بوارەکەی لە سفرەوە بۆ موجب infinity ە ئەبێ من چی دابنێم ئەبێ سفر بۆ موجب infinity دابنێم ئاگاداری ئەوە بن باشە چووکم ئەم پرسیارە لە وزاریشا هاتۆتەوە ئینجاکانە ئەو X ەی کە دەستم کەوتووە E یە ئەچم E یەکە لە ناوەڕاست دای ئەنێم باشە کە لە ناوەڕاست دام نا ژمارە لە خۆی بچووکتر و لە خۆی گەورەتر تاقی ئەکەمەوە باشە لە خۆی بچووکتر و لە خۆی گەورەتر تاقی ئەکەمەوە وتمان E بە مانای 2.7 دێت لە خۆی بچووکتر یەک تاقی بکەرەوە و لە خۆشی گەورەتر چی تاقیکەرەوە سێ تاقیکەرەوە ئەمانە بۆی بزانی ڕوو لە زیادبوون یان ڕوو لە کەمبوونە یەک لە ناو داتاشراوەکە دابنێ باشە بۆ دیاریکردنی موجەب و سالبەکەی یەک لە ناو داتاشراوەکە دابنێ ئەوە داتاشراوەکەیەتی یەک ناقسەن ln ی یەک ئەکاتە ژمارەیەکی موجەب لەسەر ژمارەیەکی موجەب کەواتە موجەب ئەکات مادام نەخ داتاشراوەکەت موجەبە کەواتە نەخشەکە چیە ڕوو لە زیادبوونە ئەگەر سێ دابنێم لە داتاشراوەکەیا یەک ناقسن ln ی سێ وەڵامەکە سالب ئەکات لە خواریشەوە موجەب ئەکات کەواتە وەڵامەکە چی دەرەچێت سالب دەرەچێت کە سالب دەرچوو کەواتە نەخشەکەم چیە نەخشەکەم ڕوو لە کەم بوونە ئێستا ئەتوانین هەموو شتەکانی بۆ بدۆزینەوە وتومانە ئەگەر X ەکەمان E بێت ئەوە Y ەکەمان یەک لەسەر E یە وایە؟ ئەگەر X ەکەمان E بێت ئەوە Y ەکەمان یەک لەسەر E یە و داتاشراوەکەش تێیدا سفرە. زۆر باشە ئێستا ئەتوانم هەموو شتەکانی بۆ بدۆزمەوە ماوەکانی ڕوو لە زیادبوون و کەمبوونیش. سەیرێکی برای خۆت کە لە سفرەوە بۆ E لە سفرەوە بۆ E ئەوە نەخشەکە چییە؟ ڕوو لە زیادبوونە. ڕوو لە زیاد بوونە باشە وە لە چیەوە وە لە E یەوە بۆ موجەب infinity نەخشەکە ڕوو لە کەم بوونە لەبەرئەوەی داتاشراوەکە سالبە لە E یەوە بۆ موجەب infinity کەواتە ئەوە ڕوو لە چیە ڕوو لە کەم بوونە ئێستا ئەوەی ئێمە ڕوو لە کەمبوونیشمان دیاری کرد سەیری کە ڕوو لە زیادبوون ڕوو لە کەمبوون کە لە سفرەوە بۆ E لەبەرئەوەی داتاشراوە موجەبە کەواتە نەخشەکە ڕوو لە زیادبوونە لە E یەوە بۆ موجەب infinity لەبەرئەوەی داتاشراوە سالبە کەواتە نەخشەکە ڕوو لە کەمبوونە ئێستا ئەوەی ماوەتەوە ئێمە بیزانین ئەو E و یەک لەسەر E یە ئەوە وتمان ئەبێ بە خاڵی شلۆق هەموو خاڵێکی شلۆق سەیرێکی من کە ئەوە بووە بە خاڵی شلۆق ئێستا ئەزانین کە E و یەک لەسەر E ئەبێ بە خاڵی شلۆق ئەبێ بشزانین ئەبێ بە خاڵی گەورەترین کۆتایی خۆجێی یان خاڵی بچووکترین کۆتایی خۆجێی سەیرێکی من کە بە دوو ڕێگا بیزانە هەر کاتێک پیتی حەوتی دروست کردبوو بەو شێوەیە عەفوەن هەر کاتێک پیتێکی هەشتی دروست کردبوو ئەوە 100% خاڵەکە گەورەترین کۆتایی خۆجێ یان بە شێوەیەکی تر کە لە موجەبەوە ڕۆژ بۆ سالب یان لە ڕوو لە زیادبوونەوە ڕۆژ بوو ڕوو لە کەمبوون یاخود ئەمە بۆ خوێنکار زۆر ئاسانە کە پیتی هەشتی دروست کرد خاڵەکە ئەبێ بە خاڵی گەورەترین کۆتایی خۆجێی ئەمە بەس خاڵی شلۆق نییە ئەشبێتە خاڵی گەورەترین کۆتایی خۆجێی ئینجاکانە شتێکی تری تیا ماوە ئەمە هەر بیزانی زۆر باشە. ئەگەر داوا بەهای گەورەترین کۆتایی خۆجێی کرد ئەڵێی لە x یەکسانە بە e دا ئەها ئەڵێی لە x یەکسانە بە e دا ئەمە پرسیارێکی ترە لە x یەکسانە بە e دا بەهای چی هەیە بەهای گەورەترین کۆتایی خۆجێی هەیە دەکاتە بۆشایی ئەمە زۆر مهمە لە x یەکسانە بە e دا بەهای گەورەترین کۆتایی خۆجێی هەیە و دەکاتە یەک لەسەر e ئەکاتە یەک لەسەر e. خوێنکاری بەڕێز لێرە تێبگات زۆر موهیمە هەمیشە کە ئەڵێ بەهای شلۆق ئەوە بەهاکانی x ن کە ئەڵێ پۆی خاڵی شلۆق ئەوە بەهای x ە بەڵام کە ئەڵێ بەهای گەورەترین کۆتایی خۆجێ یان بەهای بچوکترین کۆتایی خۆجێی چەندە یان دەکاتە چەند ئەوە بریتیە لە نرخی y ەکەی باشە کەواتە لە x یەکسانە بە e دا بەهای گەورەترین کۆتایی خۆجێیە و دەکاتە یەک لەسەر e. ئەشتوانێ ئەم لەفزە بە شێوەیەکی تر بڵێ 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 بەهای گەورەترین کۆتایی خۆجێی یەک لەسەر e یە لە x یەکسانە بە e دا. خوای گەورە هەمووتان سەلامەت کات. باشترینەکان لە پەیمانگای سلیمانین بۆیە ئێرە هەڵبژێرە. سەرکەوتن وشەیەکە ئێمە مانای پێ دەبەخشین.